ئاسانترین جۆری چاندن بکە ساڵێک ئاودانی نەوێت، واتە ئەم ساڵ بچینە بەو شێوەیە لە ڕێگەی و دەبەوە پێویستی بە ئاودان نابێت. قەڵەمێکە هێنی هەر دارێک بتەوێت، پرسیار مەکە لەسەر چ دارێک چ دارێک، واتە بۆ هەموو دارێکە بێت، هەر شێوازی چاندێک. قەڵەمێکی سی سانتینی بەو شێوەیە ببڕە بۆ مزرەمانی شەوێت بۆ هەموو شتێک، بیبڕە بیخەنە ئەو دەبەوە لەسەروی دەبەکە تۆزێ توێکڵی لێ بکەوە. بۆچی؟ بۆ ئەوی لەوێ ڕێک دەر بکات لە ناوەش ڕێک دەرەکە، بەڵام ئەڕزێت دوای ساڵێک ئەو ئاوە حکمی ئەو دارە نەهێڵێت، بەڵام لەسەر ئەو ڕێک دەرەکە گەشەی ئەو دارە ڕەفتە بێ بەسەرەوەی دەبەکە. بەم شێوەیە ئاسانترین چاندن بکەوە، بەو شێوەیە خەیتە ناو خۆڵ بە تەواوی ئەو شوێنەی برینداری شەکەیت و توێکڵی لێکەیت و پەلکەکەی لێکەیتەوە، ئەوەش ئەکەویتە ناو خۆڵەکە. یەک جار ئاودانی بۆ بکە ئێستا، ئەگەر ئەتوانی جار جار ئاویش پێدا بکە، ئاودانێکی بۆ بکە بۆی نمایەکی بێت، تەڵاییەکی بێت. بەڵام ئەگەر نەشیکەی ئاساییە و ساڵی یەکەم ئاودانی ناوێت بە هیچ شێوەیەک و ساڵێک تر ئەتوانی ئاودانی بێ بکەی، ئەمە ئاسانترین شێوازی چاندنە. و ڤیدیۆکانیش بە تەواوی زانیاریەکان لەبارەی ئەم شێوازی چەندین شێوازی تری چاندن کە هونەری نوێن کەم کەس هەیە بیزانێ، ئەتوانن لە یوتیوبەوە بە تەواوی زانیاری وەرگرن. سوودی لێبینن، کاتێکی باش.